کەواتە زۆربەی مانگە عەرەبیەکان چیە؟ 29. چەند سی تیایە؟ لەم مزگەوتایە کەس زانێ دووی تیایە، بەڵام کەچی زۆربەی ئەڵێ ئەبێ 20 بگرین شەعبان. تۆ چوزانی کێ ناڵێ دوو سیەکە نەڕۆشتووە؟ کەواتە سی نەما، تەواو، ئەبێ 29 بگرین. ئیمامی ئەحمەدیش وا ئەفەرمێ، هەموو حەنبەلیەکان لەسەر ئەو مەزهەبەن کە ئێوە مەشکە بە ڕۆژە بین بەو دەلیلەی عەبدوڵڵای کوڕی عومەر. تەحدید کردنی ڕەمەضان لەگەڵ جەژن بە حیسابی فەلەکی بەتاڵە، بشکرێ بەتاڵە. لەم باسی ڕەمەزان چونکە ئەم بابەتە جوان گوێی لێ بگرن، هەموو ساڵێ لەسەر ئەمە تەکفیر و تەفسیق و تەبدیع و ئەوە دەست پێ ئەکا. خەڵکێکی نەفام و نەزان خەڵک لەسەرەوە کافرەکا کە بۆ ڕۆژووی گرت، خەڵک لەسەرەوە کافرەکا بۆ جەژنی کرد. کام ئەو شتانەی تیا نییە، یا تەفسیقیەکە یا تەبدیعیەکە، هیچ ئەو شتانەی تیا نییە. شتێکی زۆر تەبیعی ئەم بابەتە، شتێکی زۆر زۆر ئاسایی و تەبیعی کە ئەگەر یەکێ ڕۆژێ پێش کەوێ یا دوا کەوێ، لەم سەرەوە بێ یا لەو سەرەوە بێ، بەهۆی چیەوە؟ بەهۆی ئەوەی بابەتەکە خۆی بە تەواوی ڕوون نییە. تەواو، شتێکی زۆر تەبیعی. ئەوە ڕووی یاوە لە سەردەمی ڕەسوڵ الله، لە سەردەمی سەحابەش، کە هەندێکیان بەڕۆژوو بوون و هەندێکیان بەڕۆژوو نەبوون، هەندێکیان جەژنیان کردو هەندێکیان جەژنیان نەکردو. ئێستا ئەسەرە هێنێ بۆمان لەسەرەوە. ئیتر تۆ بۆ تەکفیرەکەیت و تەبدیعەکەیت و تەفسیقەکەیت و چی وا ئەکەیت؟ باشە، بۆیە ئێمە ئەمساڵ کە وتمان چوارشەممە بە ڕۆژوو بین و یکەین بە ڕەمەزان، خەڵک کافری کردین. تێرەوەڵا کافر بوو، بە قسەی سعودیەی کرد، کەچی بۆ ڕۆژی دوایی خۆی بە قسەی ئیماراتی کرد، ڕەسمەکەی ئەوانیشی دانابوو، خۆی موسڵمان بوو، بە قسەی ئیماراتی کرد. خۆی ئیمارات چی لەلا کافرە بوو. هەر بە قسەی خۆ خۆ چیت ڕسمی مانگەی ئیماراتی دانا. پێی دەخۆ ڕسم خۆتان زان، هەموو پێستان دروستی کە ئەمڕۆ ڤیدیۆ دروستەکەن، هەموو شتێ دروستەکرێ ئەمڕۆ. بۆیە ئەفەرمێ چی؟ رسول الله صلى الله عليه وسلم فەرمووی: لا تصوموا حتى تروا الهلال ولا تفطروا حتى تروه. بە ڕۆژوو نەبن هەتا مانگە بین و جێژنیش نەکەن هەتا مانگ نەبین. ئەمە قسەکەی رسول الله صلی الله عليه وسلم. باشە، تۆ چ کاتێ توانی مانگ ببینی؟ ئەم قسەیە توانی کەی تەطبیقی کە؟ هەردی پێم بڵێ، ئەم قسەی رسول الله صلی الله عليه وسلم توانی کەی تەطبیقی کەی؟ کێ جوابی پێ؟ چ کاتێ توانی بە چاوی سەر مانگ ببینی و چ کاتێ توانی دڵنیا بیتەوە کە نەودیوە؟ چ کاتێ؟ جوابی ئەم پرسیارە بەرەوە. خۆ خەڵک هیچ نازانێ، هەر لە خۆیەوە قسە ئەکا لەسەر ئەم بابەتانە. ئیلا لە یەک کاتا تۆ بە دڵنیاییەوە مانگە دیوە یا نەو دیوە، کە ئاسمان ساماڵ بێ، هیچ شتێکی پێوە نەبێ. بەس لەو کاتەیە ئەم قسەیە تەطبیق ئەکرێ کە رسول الله صلی الله علیه و سلم ئەیفەرموێ. جگە لەو کاتە تەطبیق ئەکرێ؟ ناکرێ. باشە، ئەمە حاڵەتی یەکەم. کەواتە حاڵەتی یەکەم، ئەگەر ئاسمان ساماڵ بوو، مانگمان بینی، بە ڕۆژوە بین، مانگمان بینی، جەژنەکەین. باشە، ئەی ئەگەر ئاسمان ساماڵ بوو بە تەواوی، هیچ کێشەیەکی نەبوو، مانگ هەر نەبینرا لە هیچ شوێنێکەوە، بە ڕۆژوو نابین. بە تەواوی ساماڵ بوو، مانگ نەبینرا لە هیچ شوێنێکەوە، جەژن ناکەین. واضحە؟ کەواتە ئەگەر هاتوو ساماڵ نەبوو، کەس ناتوانێت بڕیاری یەکلاکەرەوە بە. بەس لە کاتی ساماڵ بوونە تۆ توانی بڕیاری یەکلاکەرەوە بی. لە کاتی ساماڵ نەبوونە ئیتر بڕیارەکان یەکلاکەرەوە نین. واضحە؟ ئەوە با ڕوون بێ لەلاتان. لە یەک کاتی کەش ناتوانی بڕیاری یەکلاکەرەوە بی، مانگی پێش خۆی عەدەدی تەواو کردبێ، مانگی پێش خۆی عەدەدی تەواو کردبێ. و ئەسڵ لە عەدەدا چییە؟ 29 یا 30 لە مانگە؟ کێ زانێ چییە؟ والله کەس نازانێ ئەوە چییە. بە نەسی فەرموودە بێ تەڕێم، رسول الله صلی الله علیه و سلم فەرمێ: الشهر، فەرمێ مانگ چەنە؟ ها، 29، 29. باشە، ئێستا گەنی پێی حەدیثەکەی تیایە. کەواتە زۆربەی مانگە عەرەبیەکان چییە؟ 29. چەند سی تیایە؟ چەند سی تیایە؟ ها، لەم مزگەوتایە کەس زانێ دووی تیایە، بەڵام کەچی زۆربەی ئەڵێ ئەبێ 20 بگرین شەعبان. تۆ چوزانی کێ ناڵێ دوو سیەکە نەڕۆشتووە؟ کەواتە سی نەما، تەواو، ئەبێ 29 بگرین. بۆ قسەکەی کە هیچ نازانی، یعنی ئەم خەڵکە ئاوا قسەکە، ئاوا فتوایە، ئاوا حوکمایە لەسەر خەڵکی. نە ئەزانێ لە چ حاڵەتێکا ئەتوانێ بڕیاری یەکلاکەرەوە بە، نە ئەزانێ چەند مانگیە و ئەسڵ لە مانگا چەند ڕۆژە و تۆ هیچ نازانی قسەی چیەکەی. برا، واز لە بابەتەکە بێنە بۆ ئەهلی تەخەسوسی خۆی، ها قسەی تیاکەن. عجایب لەو خەڵکێ بەخوا، خەڵک نازانێت کەی ڕۆژە بێتەوە، کەی ڕۆژی ژاوا بێ، تۆ کافرەکە لەسەر بابەت. برا خۆ ئەمە بە جەهل قسەکردن ئەمە لەسەر تەکەیە. ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. هەمووی لێ بەرپرسن چیەکەی لە قیامەت. کەواتە لە حاڵەتێکی ترە کە مانگ عیددەی خۆی تەواو کرد، من ئەتوانم چی بکەم؟ بە ڕۆژوو بم. ڕەسوڵ بۆی دیاری کردم مانگ ئەسڵ وایە 29 بێت، دوو دانی تیا سیە، ئەگەر دوو سیەکە ڕۆشتووە ئەمەش 29 کات تەواو بوو، تەواو بوو، توانم بەیانی بە ڕۆژوو بم وایە یان نا؟ تۆ نازانی هێشتا لە ڕابردووە چی ڕۆشتووە، چۆن ڕێی تەواو نەبووە بیکەین بەسی دوو سیەکە ڕۆشتووە، تۆ چۆن ئەیکەی بە سێ سی؟ ئەوە دەستکاریکردنی مانگە. من وا پیاڵم تۆ کافرە بی بەوەی دەستکاری مانگەکەی. لای ئەڵڵا 29 تۆ یکەی بەسی، لای ڕەسوڵ اللە 29 تۆ یکەی بەسی. تۆ کافرە، لە خوا بترسە کە من وا بە تۆ ناڵێم. تۆ بۆچی هجوومەکەی بۆ قسەکەی؟ باشە، ئەمە حاڵەتی دووەم کە بە یەقینی ئەزانی بەڕۆژوو بیا بەڕۆژوو نەبی. بەس ئەو دوو حاڵەتەشە هەیە. لەو دوو حاڵەتە یەک حاڵەتی کەونی، یەک حاڵەتی کەونی تر هەمووی چی تێکەوێ؟ یەومە شەکی تێکەوێ، هەموو یەومە شەکی تێکەوێ. فەرموودەکە لێرە کێ گێڕێتەوە؟ عەبدوڵای کوڕی عومەر. باشە، ئەفەرمێ ئەی فەرموو ئەگەر هاتوو نەتان بینی فاقدروا له، نەتان بینی چی بکەن؟ تەقدیری کەن. تەقدیری کەن ئیبن عومەر چۆن لێ تێگەشتووە، چۆن تەطبیقی کردووە؟ لە سونەنی ئەبو داودا هاتووە بە صحیحی لە ئیبن عومەرەوە فەرمێ کان یتحری الهلال، ئەچوو ئیبن عومەر ئەگەڕا بۆ هیلال ببینێ، فإن لم يراه أصبح صائما، فەرمی گەر نەیبینیایە بە هەر هۆکارێک وایە بۆ بەیانی بەڕۆژوو. باشە، فاقدروا له چۆن تێگەشت؟ ئەی فەرموو اقدروا یعنی ضیقوا، مەبەستی ئەوەیە مانگەکەی پێش خۆی کە چییە؟ مانگی پێش ڕەمەزان چییە؟ شەعبانەی چی دەکەن؟ ئەی فەرموو کەمی کەنەوە، یەکسەر بڕۆن بۆ مانگی ڕەمەزان. عەبدوڵای کوڕی عومەر ئاوا تەطبیقی کردو. گریمان من ئەم ساڵ وا تەطبیقم کرد، کافر مەکەی دەبڕۆ عەبدوڵای کوڕی عومەر کافر کە، دەبڕۆ کافری کە، تەبدیع مەکەی دەبڕۆ تەبدیعی کە، تەفسیق مەکەی دەبڕۆ تەفسیق. ئیمامی ئەحمەدیش وا فەرمووی، هەموو حەنبەلیەکان لەسەر ئەو مەذهەبن کە یەومە شکە بێ بە ڕۆژوو بی، بەو دەلیلەی عەبدوڵای کوڕی عومەر ئەڵێ چونکە ئەوە مەبەستی ئەوەیە تۆ شەعبان کۆتایی پێ بێنەوە داخڵی ڕەمەزان بە، تەقدیرەکەی ئەو وا داینێ تەواو بۆ داخڵی ڕەمەزان بە ڕۆژوو. دەی چی پێڵێ؟ هەنی شتێک کە خیلاف تیایە سائیغە تیایە هەیە، هەردوولا خاوەنی بەڵگەن، بۆ خەڵکی لەسەر کافرەکەی، بۆ خەڵکی لەسەر تەبدیعەکەی، بۆ هەر لە خۆتەوە هاوارەکەی، بۆ هەر لە خۆتەوە قسەکەی. ئێستا باسی بینینی مانگیش دەکەین، ئەبێ کێ بیبینێ و چۆن بیبینێ و بینینی کێ وەرەگری هی کێ وەرناگری. ئێستا باسی ئەوش دەکەین بە چەند شایەت، بە دوان، بە دانەیە. باسی ئەوش دەکەین کە ئەوە ئیتر بابەتەکان دینە. ئەم بابەتە هەڵگرن هەموو ڕەمەزانێ لە پێش ڕەمەزان و لە کۆتاییشا داینێن بۆی خەڵک بزانێ بابە ئەم بابەتە ئاوایە. بۆ بەڕۆژووبوون و بۆ جێژنکردنیش هەر لە خۆتەوە هاوار مەکە، قسە مەکە، دنیا تێک مەیەشی. ئەو شتانە بۆ ئەکەی؟ زەلام هەیە هەتا ئەم دەقەش، با شتێکتان پێ بڵێم، نوێژ لە پشتی منەوە ناکا لەبەرەی چوارشەممە بەڕۆژوو بوو، لەبەرەوەی پار لەگەڵەوە جەژنم نەکردووە، کافری کردوم لەسەرم. زەلامەیە لە مزگەوتە لەسەر ئاوە سەیرتانە بە جەهل، بە نەفامی، بە نەزانی قسەکردن و شت لەسەر دین. یانی کە تۆ پێشێڵی کاکە وا نییە، گوێ بۆ ناگرێ، وەر قسەی خۆیەکە، ناچێت دان بە غەڵەتی خۆیان بنێ. خۆ گەورە بوونە قەی چێکە، ئێمە چەند جار دانمان بە غەڵەتی خۆمانانەوە. بەردەوام بم لەسەر غەڵەتەکەم؟ بۆ من دەجالم؟ نەوەڵا دەجال نیم برا، بەردەوام نابم لەسەر غەڵەتم. غەڵەتم کرد ئەڵێم غەڵەتم. ئەوە دەجالە ئەڵێ غەڵەتەکەشم ڕاستە. وەڵا برا من ئەڵێم غەڵەتەکەم غەڵەتە، ناڵێم ڕاستە. بەس دەجال کە یەت ئەڵێ غەڵەتیشم ڕاستە، هەر هەموو شتێکی من ڕاستە. ئەڵێ نەوەڵا برا ئینسانین و مەعسوم نین و هەڵە ئەکەین و ئەڵێین هەڵە بین. تۆش قەی چێکە خۆ بە ئینسان بزانە، خۆ بە مەعسوم مەزانە، دان بە هەڵەی خۆتا بنێ. قەی چێکە ناینێ، شتی وا نییە، نایبینی بینێ. جا جمهورە فەرموون ئێمە لەگەڵ ڕاکەی عەبدوڵای کوڕی عومەرانی یەومە شەک ناگرین. لە حاڵەتێکا نەبێ کابرا ڕۆژەی سوننەت بگرێ، باشە، یا وەکو سوننەتێ بۆ خۆی بیگرێ نەوەک وەکو ڕۆژی ڕەمەزان. جمهور وا ئەڵێ بەس لەو دوو حاڵەتەیا لەگەڵ ئەوان یەومە شەک بگیرێ. یانی ئەوانیش هێشتا هەر ناڵێن ئەبەدەن نابێ یەومە شەک بگیرێ. باشە. ناڵێن ئەبەدەن حەرامە ئێوە مەشک ناوێ بگیرێ. هەروا جمهوریش کێ؟ مالیک و شافعی واڵێ. ئیگنا ئیمامی ئەحمەد ئەفەرمێ بێ بگیرێ. فەرمێ واجبە بێ بگیرێ نەک هەر نەگیرێ. واجبە ئەفەرمێ چونکە لە ڕەمەزان ئاڵێ. باشە ئەفەرمێ چونکە شەکەکە یەکلا بووەتەوە بە یەقینێ، یەقینەکە کامەیە؟ ئێمە شەعبان کەم ئەکەینەوە چین ڕەمەزانەوە. بۆ؟ چونکە حەدیثەکە وا لێی تێگەن فاقدروا له قدره. جمهور وا لە قەدرەکە تێناگا ئەڵێ یەعنی تەقدیری کەن بە 30 ڕۆژ. جمهور وا لێی تێگەن مەیکەن بە 29. ئیمام ئەحمەد ئەفەرمێ تەقدیری کەین بە 29 تەواو. فەرمی بەڵگەشمان ئەوەیە رسول الله صلی الله علیه و سلم فەرموویەتی مانگ 29 29. کەمێک بێ بەسی دوو دانەی سی ئەبۆ شێوە بۆیە ئەوە شەرحی ئەو حەدیثەیە. ئێستا وتمان لە دوو حاڵەتا توانی یەکلایی کەیتەوە. حاڵەتێکی کەمان هەیە فەرمێکی ئەگەر ئاسمان کاملا هەور بوو مانگە بینرێ نابینرێ ئەبێ بگەڕێتەوە بۆچی بە تەقدیرەکە. تەقدیرەکەش یا لەسەر ڕای حەنبەلیەکان یا لەسەر ڕای جمهور دەڕۆین مالک و شافعی. ڕای حەنبەلیەکان بەڵگەی بەقوەتیان عەبدوڵای کوڕی عومەر. باشە ڕای ئەوانی کەش بەڵگەیان مەسئەلەی مانگەکەیە کە بێ سیەکە تەواو کەم. ئەگەر ئاسمان با بڵێین سەحاب نەبوو، هەور نەبوو، غەمام بوو، تەم و مژ بوو، تەم و مژ بوو، لەو وەخت لەو کاتەیە واجبە تەحەڕی بکەین. تەحەڕی بکەی باشە یەعنی بگەڕێ بەدوایە واجبە ئەهلی حەل و عەقد هەموو کەسێ نا گۆرانی بێژ و ئەکتەر و نازانم چی ئەمانە بۆی بگەڕێن شتی وا نییە ئەهلی حەل و عەقد علەما فقەها ئەوانە بەدوایە بگەڕێن ئەهلی شورا مەجلسی شورا کە ئێمە نیمانە ئەوانە بەدوایە بگەڕێن و تەحدیدی کەن بۆ شێوەیە تەحدید کردنی ڕەمەضان لەگەڵ جەژن بە حیسابی فەلەکی بەتاڵە بشکرێ بەتاڵە چونکە ڕێگایەکی شەرعی نیە ڕێگایەکی عەقڵیە و عادەتەن ئەم ڕێگا عەقڵیە پێکدادانیە بێ لەگەڵ ڕێگا شەرعیەکە کە بووی پێشخست ئەوە عەقڵە پێشخستەوە بەسەر نەقڵا بۆیە تەحدیدی فەلەکی ناخوا لە شەرع بە هیچ شێوەیە بۆیە ئاگادار بن ئەهلی حەل و عەقلیش بەدوا ئەگەڕێن بینیان بە خەڵک ئەڵێن نەیان بینی بە خەڵک ئەڵێن نەمان دیوە بۆ شێوەیە ئەگەر کەس نەیبینی یەک کەسی ئەعتیادی خۆی مانگی بینی ئەبێ بە ڕۆژوو بێ ئەو کەسە خۆی ئەگەر بەس خۆی بە تەنیا دیبێتی هیچ کەس لە وڵاتان نەیدیبێ. باشە ئەگەر هیچ جەژنی بینی قسە خۆی باسێکا ئیمامی مالک ئەتوانێت ڕۆژەکەی بشکێنێ خەڵک هەمووی بە ڕۆژووە ئەم بیکا بە جەژن ناتوانێت فەرمی بە لەگەڵیان بە ڕۆژوو بن لەبەرەوەی خەڵک تۆمەتی داتە پاڵە لە ڕەمەزان و بە ڕۆژوو نییە. کورە ئەم ڕەمەزانە کە چوارشەمە عامی خەڵک کردی بە ڕەمەزان و بەڕۆژوو بوو هەندێک ئەچوو خواردنی هێنا بە دیار خەڵک ئەی خوارد الحمدللە بەڕۆژوو نیم. فقها حسابی شتی وایان کردووە سەلەف لەسەر مەنهەجێکی پاک جوان ئیستیفزاز ئەزیەتدان ئینتیقام ئەمە چییە تۆ مسوڵمانی بۆ واکەی خەڵک ئیستیفزازەکەی ناڕەحەتیەکەی تۆڵەی لێکەیتەوە سوکایەتی پێ ئەکەی بۆ واکەی کەی ئەوە ئیسلامەتی ها چی بۆ خەڵکان؟